ئەم کاتە هەموو کاتێکتان باش. نەشتەرگەری ئەمڕۆمان ئەنجامدانی نەشتەرگەری مناڵبوونە بۆ خانمێکی ئازیز کە ماوەی 5 ساڵ هیچ مناڵی نەبووە و ئەم خانمە پاش وەرگرتنی چارەسەری جۆراوجۆر نەیتوانیوە دووگیان بێت. لە ئەنجامدانی یەکەم IUI واتە پیتاندنی منداڵداری دەستکرد، ئەم خانمە لە توانی دووگیان بێت، سوپاس بۆ خوای گەورە. و ئەمڕۆ ئینشاءاللە خوای گەورە ئەو مناڵە جوانەی پێ بەخشین. و ئەو خانمانەی کە سوودێکی زۆر ئەبینن لە ئەنجامدانی تلقیح صناعی پیتاندنی منداڵدانی دەستکرد، ئەویش ئەو خانمانەن کە کێشەی فرەکیسی هێلکەدانیان هەیە، هۆکاری نەزۆکیەکانیان نەزاندراوە، یاخود ئەو خانمانەی کە هاوسەرەکانیان تۆوەکانیان باش نییە، جوڵەی تۆوەکانیان باش نییە، یاخود ژمارەی کەمە. چونکە ئێمە لەم پرۆسەیەدا ئەو تۆوانەی کە باشە لە تاقیگە ئامادە دەکرێت و جوڵەی باشە و ئاساییە، ئەو تۆوانە لەناو منداڵدانی خانمەکە دادەندرێن. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.